ئەمە لەم سەردەمی تەکنۆلۆژیای ئێسا کەسێک گەنجێک تەمەنی 22 ساڵ تۆزە لە سپرچید و لە تەکنۆلۆژیا ئاگادار بێ، بەڕاستی ئەمە ئیشی چەند کلیکێکە. تۆ کاتێککە لیستی بۆ نمونە مانگی پێنجت هەیە، هەمان ئەو لیستت هەیە مانگی شەش بینێری جگە لەوەی ئەگەر کەسانێک تەقاوت بوو بێ خانەنشین بوو بێ ئەمانە لابێتی هەیە. ئێستا بە حساب ئێمە دامزراندنمان نییە، کەواتە تۆ هەمان لیستت هەیە، یعنی دلیتکردنی 500 ناوێک، ئایا ئەوەی ئەهێنێ کە تۆ هەموو موچەخۆرانی هەرێم بخەیتە عەزابێکەوە کە بەمانگ و بە دوومانگ ئەم موچەیە ئەم پارەیە لە بەغا تاخیر بێت لەبەر ئەوەی کەواتۆ توانای ئەوەت نییە کەوا لیستێکی موچە ئامادە بکەیت. لێرە کە ئەگەر بگەڕینەوە بۆ خانەنشینانی بەڕێز، بەڕاستی ئێمە ئازانی کە ئەمانە لە عەزاب و ناڕەحەتیەکی زۆر زۆرا ژیاون لە ژێر دەسەڵاتی یەکێتی و پارتیە. ئێمە ئاگادارین بەس لە لیستی لە کاتی ڕیزگرتن بۆ وەرگرتنی موچە حەوت خانەنشینی بەڕێز گیانیان سپاردووە. ئایا لەم سەردەمەیە لە ساڵی 2024 ئێمە ئەبێ چاوەڕێکین کەوا خانەنشینێکەوە بە تەمەنی 40-50 ساڵ خزمەتی کردووە لە مڵاتە، خزمەتی ئێمە و مناڵ و باوک و دایک و کەسوکار و شار و کۆمەلگاکەی کردووە، ئێمە بینێرینە بەردەمی بانکێک سەعات 3:40 بەیانی چاوەڕێنەکەین کەوا سەعات 8 بەیانی یان 9 بەیانی بگەڕێتەوە و موچەکەی وەرگرت بێت. بەڕاستی ئێمە کارەساتێکە کە یەکێتی و پارتی لە ئێستا بەسەرم خەڵکەیان هێناوە. تۆ تەماشاکە ڕۆژانە سەرووی زیاتر لە 350-400 هەزار بەرمیل دەرهێنن، بەرهەمی هێنن، ئینێنر دەرەوە، بەڵام لیستیشان پێ ئامادە ناکرێت. ناتوانن 20 نەفەری کارامە لە بواری ئایتیا دابنین کە بتوانن ئەم لیستە بنێرن بۆ بەغا. یعنی ئەمە ئابێ چینە ڕەحەتییەکی تیا بێ لێرەیە.